هەرێمی کوردستان 4500 ڕێکخراوی مەدەنی هەن کە زۆربەیان لە بواری کۆمەڵایەتی کار دەکەن. سەرۆکی فەرمانگەی ڕێکخراوە ناحوکمییەکان دەڵێت مەرزی تۆمارکردنی هەر ڕێکخراوێک ئاسانە و بەپێی یاسا ڕێکخراوە ناتوانن هیچ ڕێکخراوێک دابخەن، تەنها بە دوو مەرز نەبێت. ئەوی ژیان دەبێت ڕێکخراوەکان خۆیان هەڵوێشێننەوە و یان بە بڕیاری دادگا. دەژڵێت پێش قەیرانی دارایی حکوومەت بە بڕی 15 میلیارد دینار بۆ یەک ساڵ هاوکاری بەشێک لە ڕێکخراوەکانی کردووە. تقریبا زیاتر لە 4500 ڕێکخراو لای مەتوماری کراینە لە فەرمانگە بە پیاسەی ژمارە ئیسرا 2011 لە پەرلەمان دەرچووە. طبعا زۆربەی ڕێکخراوەکان سەر مەوزوعی سێکتەری جیاواز ئیش دەکەن. هەڵوەشاندنی ڕێکخراو بە دوو ڕێگاتی تا هەڵوەشاندن، یەک ئارەزوومەندانە کە ڕێکخراو خۆی حەزی لە یاخۆ هەڵوەشینتن، زۆر ڕێکخراو هات نەخۆ هەڵوەشاندنە بە ئارەزوومەندانە. ڕێکخراوی تا هەڵوەشاندن بە ڕێگای دادگا، طبعاً ئێمە وەک فەرمانگە سەلاتمان نییە ڕێکخراو هەڵوەشین، بەڵام تەنها ئەو دەتوانین ئیشی ڕێکخراو تەعلیقی کن ئەگەر پێشلکاری یاسا یانجی تەعلیماتی فەرمانگە بکەتن، ئێمە دەتوانین تەعلیقی ئەو ئیشە بکەین. بەرپرسێکی ڕێکخراوێکی مەدەنیش دەڵێت ئەو ڕێکخراوانە خۆیان تۆمار کردووە و یەک چالاکیان نەبووە. تۆمارکردنیان وەک ڕێکخراو تەنها بۆ دەستکەوتنی بڕی پارە بووە لەلایەن حکومەتەوە و داواش دەکات ئەو ڕێکخراوانەی چالاکیان نییە پێویستە مۆڵەتیان لێ بسەندرێتەوە. ئەم ڕێکخراوانەی کە لە هەرێمی کوردستان لە فەرمانگەی ڕێکخراوانە حکومییەکان کە تۆمارکراون و تا ئێستا یەک چالاکیان نەکردووە، تەنیا مۆڵەتەکانیان بۆ کاری پێویستیان لە کاتی تەنگاویدا لە کاتی بوونی بڕێکی پارە لە حکوومەتی هەرێمی کوردستانەوە دانراوە. مۆڵەتەکانیان لە ناو ڕەفەکانی ماڵەوە دانراوە، ناو چەکمەزەکان دانراوە، پێویستە ئەو مۆڵەتانیان لێ وەربژێتەوە. هاوڵاتیانیش دەڵێن ئەو ڕێکخراوانە دروستکراوی حیزب بن و لەلایەن حیزبەکانەوە پاڵپشتی دەکرێن و بۆ بەرژەوەندی خۆیان بەکاریان دەهێنن. دەژڵێن ڕێکخراوەکان تەنها ناوێکی ڕەمزیە و هیچیان بۆ کۆمەلگا نەکردووە. هیچ باوەڕم پێێنی لەبەرێ ئەم ڕێکخراوانە مووی حیزبین. ئەم ڕێکخراوانە هەر کەسەوە هەر حیزبێک هاتووە ڕێکخراوە ژدانە بەناوی حزب. ئەمانە هەموو حزب دامیانەکە دامی مادیانەکە ئەم پارە لە کوێدی ئەو هەموو پارەی نەوت و ئەو هەموو پارەی داهاتی کارەبا هۆی تویت بۆشێ هەم بۆ ڕێکخراوەکانە هەمووی لە دژی یەک بەکارێنن. شتێکی وامان نەدیوە کە ڕێکخراوەکان شتێکیان بۆ خەلکی بۆ کۆمەڵ کرد بێ، تەنها ناوێکی ڕەمزیە. ئەجە بزانە ئایا لە پێناوی شتێک ئیشەکەن بۆ لەلایەک ئیشەکەن بۆ کەسێکەکەن بۆ یان لە بەر بژەوەندەکانی خۆیان ئیشتەکەن. لە هەرێمی کوردستان ژمارەیەکی زۆر ڕێکخراوی مەدەنی جۆراو جۆر هەن، بەڵام بەشێکی زۆر لەو ڕێکخراوانە نەبوونەتە پردێک لە نێوان حکوومەت و هاوڵاتیان بۆ چارەسەرکردنی کێشەکان. ئاوارە ناسر، کێنێن، هەولێر.